لە حاڵەتێکی دەگمەندا لە شاری کەرکووک ژنێکی تەمەن 23 ساڵ پێنج منداڵی بە یەکسک بوو هەر پێنج منداڵەکەش لە ڕەگەزی نێرن سەرچاوەیەکیش لە نەخۆشخانەی گشتی کەرکووک ڕایگەیاند منداڵبوونەکە بە سروشتی بووە و پێویستی بە نەشتەرگەری نەبووە و باری تەندروستی دایک و منداڵەکانیش جێگیرن لە حاڵەتێکی دەگمەندا ژنێک لە نەخۆشخانەی کەرکووکی گشتی بە 1500 منداڵی دەبێت کە سەرجەمیان لە ڕەگەزی نێرن بەوتەی پزیشکەکانی ژن و منداڵەکان باری تەندروستیان جێگیرە و هیچ گرفتێکیان نییە بەڕاستی ئەمە حاڵەتێکی زۆر دەگمەنە لای ئێمە ڕوویداوە یعنی ئەمە ئافرەتێکە تەمەنی 23 ساڵە پێنج منداڵی بووە بە 1000 هەر پێنجی کوڕە یعنی بەڕاستی حاڵەتێکە هەر سەرسوڕێنەنە ئەوەیە تۆ چۆنە لێت شتێکە زۆر نادرە بابلین لە کەرکووک ئەم شتە ڕوویداوە ئەمە یەکە لەخوا بە زیاد بێ هەر پێنج منداڵەکە حاڵەتیان زۆر باشە و دایکەکەش لەخوا بە زیاد بێ باشە و خانەوادەی پێنج منداڵەکە دانیشتووی قەزای حەویجەن و بە وتەی خۆشیان ئەوە یەکەم جارە لە نێو خێزانەکەیاندا حاڵەتێکی لەو جۆرە ڕووبدات خۆشحاڵشن کە بە 1000 بوونەتە خاوەنی پێنج کۆرپەلە أنا صار لي سنة من الجوز و ما وي صار لك هاو سر جيريم كردوا سباز بو خواك بينز من دالي بيه بخشين ببي اوي نشتر قريب و خزانة كان بكرتو بشيوي كي سنوشتي لدائق بون براستي هز بخوشي كي زور زور اكم الحمد لله كيفيني والله سباز بو خواه براستي زور دل خوشي نو سرسام بوينا كخشكا كمان بيكسك بينز من دالي بوا بيشتر بزيشكا كان بيان و تين كتشوار من دالن بلان كاتك كلدائق بون بينز من دال بون بوتي بزيشكا كانش من دالا كانو دائق کە کەیان تەندروستیان زۆر باشە لەدایکبوونی پێنج منداڵ بە یەکسک نەک هەر خانەوادەکەی سەرسام کرد بەڵکو پزیشکەکانیش ئەو جۆرە حاڵەتە بە دەگمەن ئەزانن و پێیان وایە تا ئێستا حاڵەتی لەو چەشنە لە پارێزگای کەرکووک تۆمار نەکراوە هەڵکەوت ئەزیز کەناڵی ئاسمانی کەرکووک